ئەم پاسی کە ئێستا لە پشت من دەیبینن پێی دەڵێن پاسی سەیار یا بنکەی دەنگدانی سەیار، بۆ ئەو کەسانەی کە ناتوانن بچنە سەر بنکەکانی دەنگدان و بۆیان دوورە بنکەکانی دەنگدان، دێنە ئێرە، لێرە دەنگی خۆیان دەدەن. ئەو پاسەش لە هاتوچۆدا، لە بەیانی و لە هاتوچۆدایە و ئێستا هاتۆتە نزیک شەقامی ئازادی و لێرە وەستاوە. سەعاتێک، کاژمێرێک لێرە دەوەستێت و ئیتر دواتر دەچێتە ناوچەیەکی دیکە و لە ناوچەی دیکەشدا وەستێ و بە شێوەی گشتی لەو ڕۆدا تەواو لە هاتوچۆدا دێت و دەچێت لە ناو شاری تاران و بۆ ئەو کەسانی کە ناتوان بچنە سەر بنکەکانی دەنگدان. بچین بزانی ناو پاسەکە چی تێدایە و کاروباریان چۆنە. اینجا بهداری هست، کلینیک هست، هم برای کلینیک هم برای اون چی رفت آمد میکنن. بله، رفت آمد میکنن. برای کسایی هست که نمیتونن برن حوزه ها. بله. حوزه چی نمیتونن برن. بەڕێزە بەرپرسی بڵێن وەزارەتی ناوخۆیە کە لێرە لەسەر ناو پاسەدایە، لەسەر ئەم سندوقەیە دەڵێت کە ئەم پاسەداندرا بۆ کەسانێک کە هەر لە هاتوو چۆدان یا لە شوێنی کاریانن، ئەو ڕۆ بەهۆی کار ناتوانن بچن دەنگ بدەن، ئەو پاسە دێت و دەچێت و لەو شوێنی کارەکان نزیک دەبێتەوە کە ئەوان زوو بێ دەنگەکان بدەن و بچنە سەر کارەکان. ئەو فەرمانبارانی کە ناتوانن کارەکان بەجێ بێڵن لە ڕۆژی بڵین هەینیشدا لەسەر کارن. ئێستا دەچین دەبینین کە لێرە سندوقەکە دانراوە، ئەوە سندوقەکە دانراوە، ناوی کەسەکان لێرە دراوە، ناوی کاندیدەکان هەر وەکو بنکەیەکە تەواو پۆلیسی لێیە و ئیتر ئەو بەرپرسانەی کە بۆ چاودێری هاتوون لە ناوەندە جیاجیاکان، وەکو بڵین وەزارەتی ناوخۆ، وەکو پارێزگا لە پارێزگای تارانەوە هاتوون یا لە بڵین ئەنجومەنی پارێزەری هاتوون، ئەوە لێرە حزوریان هەیە و چاودێری دەکەن بەسەر کاروباری دەنگدان. هیچ جیاوازێکی نییە لەگەڵ بنکێکدان، تەنیا ئەوەیە کە لێرە پاسە و ئەوەیە بڵین شوێنێکی دیاریکراوە وەک بڵین قوتابخانە یا مزگەوت.